السلام عليكم. أنا فيديو أجر مزال بي باسي VLAN و DHCP و Subnetting دكم. طبعا أجر بيراجع اجتماع فيديو أجر نادي كما دو فيديو عن سي فيديو. بنصر VLAN سرتا طبعا VLAN لبو دو نتورك جواز يعني زياتر أو كاتبيس من VLAN دبي VLAN لأنه سويتش دكري باشا يعني بتوي مثلا بعمل switch ports أتولا switch كمالك port تي باشا بيستوار port إيدي بزنا حتى حسب موديلي switch أكيد تم port تم port جاكي ولا بو يك بشي network مثلا port يك ودو سي وتسعة جاكي ولا بو network كشي sub network كشي وباقي ديكش بهمان شوا بابين ليرا ودكم كلامي باش السويتش بي اساي ليرش با كونكتيكين سفوريك او كونكت اوش بهمان شوا باش دينا سر CLI command configuration ليرا enable دكين دسنا سر configuration terminal باشا ضربي إيش كان لا مودي سيم ذكر لا configuration ذكر لا مودي يكم أو user mode privilege mode من هي ك page enable كرنا كيا باشا configuration mode من هي ليرة لبو أوي كباشك زياك هنا طبعا page وقتها مدتواني ليرة شو VLAN يكين عليها نشان ما داداتن كديفولتي خوي هر 24 بورتي سويتشاكا لديفولتي باشا اما الدين مثلا 01 و 02 زيادة كاينو دي بينا فيلانا شي اوكي وبين نرى enable market configuration terminal دكاين درين VLAN ايديش دديني باشا با لونمونا نتوركي بابلين دا ومن دیاری کردبی هر رقمی بی هر ایدی بی بخود اوی بیناسیوا باشن استمت داخلی بوین چون ناو configuration ویلانا آنیرا نسرا او ویلان نیمچ ددینی لو او ویلانی بابلین اول لبو لابی یک انتر دکین باشن یک هنگاو دگرینو باش دینوس ناو configuration مودی لیرا او زارا او انترفيسي كدمانوي دياري دكين باشا انترفيسي ايرا او انترفيسي او صفر ياك اني رمسي صفر ياك اقرنا نسرا ورسر اوبشن preferences show device always show port label ده او check باشا anyway بينو ايرا نسر switch terminal configuration terminal او اتنشندر interface fast ethernet صفر یک مان هيو انتر دكين صور باشا دي نسر switch port access كما VLAN او VLAN كما درس ما كرد دبو تا استوا اگر ببینی لره تقاليبو او configure دكاتن باشا او دي خاطر او پورت زیاده کاتو دی خط دیکته ویلانه دیکته ویچول لانک زور باشا استا یک هنگاوید که دگرینو باش تو استا حاليا اما لناو configure ایفین او ایفا يعني سي يعني interface path ethernet يعني اما لناو صفريتشين يعني ناتوين ليره ايش كابين اگه هر ايش بكين وقت اما لناو او پورت ایره دیکین اما دی هنگاو دگرینو باش باشا که هنگاو گرینو باش او زارا او پورتی نشان دکین صفر دو باشا interface path ethernet دی صفر دو مان هیا انتر دکین اتا داخلی او پورتی بوین پورتی صفر دوش داخلنا او ویلانی باشا دتوان دالین switch port access VLAN دا تا استو پورتش درواتن که ببینی اب تقالیبا زور باشه با املیرا با تو کامپیوتر کش بینیم روی ویلانش کش درست کن اولیرا
ئەو دوانش جیا دەکەینەوە باشە طبعا VLAN virtual LAN یعنی هەر خۆی لەسەر هەمان پۆرتە بەڵام بە virtually جای دەکاتەوە ئێستا بین ئۆرێرە ئەو لێ بە ئۆتۆ دەکەم ئاسانترانی پێویست ناکە پۆرتەکانی دیارەکە بە خۆی دیاری دەکانی هەڵبژێری 0405 ئەوها ئێستا 03 و 04 کە ئەو دوو کۆمپیوتەرەیە زۆر باشە چین ناو سویچی لە کۆنفیگریشن مۆدین ئەمە تەواو دەتوانین ریشەکان بکەین VLAN ئەو جارە با بڵێن VLAN C وای دادنێ ئایدێکی دەدەینێ نەیمەچ دەدەینێ دەڵێن لابی دوو باشە ئیکسیتەک دەکەین ئێستا ئەمە لەناو کۆنفیگریشن مۆدین دەتوانین پۆرتەکان دیاری بکەین دەڵێن ئینتەرفەیس پاث ئیتەرنێتی 03 ئەتوسەڵێکت با ئێستا وەسەڵێکمان کرد چی لێ بکە بیخەنە ناو VLAنی C switch port access VLAN C ئێستا پاث ئیتەرنێتی 03 ئەو بینە پرتەقاڵی بۆەوە دەڕواتن ببینە ئێرە دێ باوە لەسەر دیفۆڵتی بێوێن no problem ئێستا بین ئەگەر بچینە سەر switch exit بکەین ئەوە exitشکە سەر لێرە دەتوانین شو VLAنی بکەین فول سکرینی بکەین دەرێ دیفۆڵت ئەو پۆرتانی تێدایە 0405 تا 24 بەڵام VLAنێک تێ بە ناوی لابی 1 ئەکتیڤیشە 01 و 02 تێدایە واروەها لابی دوو تەیە تەنها 03 تێدایە ئێستا گەمان ئەو کۆمپیوتەرش PC و PCش بخینەوێن دەر ئاسانە enableمان کردیەوە کۆنفیگەر تەرمیناڵی دەکەین ئینتەرفەیس پاث ئیتەرنێتی 04 دیاری دەکەین switch port access VLAنی سیمان نووسی بوو وەسەلام ئەوەش ڕۆیشت ئیکسیتەک گەڕۆ پاش لێرە show VLAN ئەوشە 03 و 04 هاتە ناو لابی دوی تەمام هەر ئەوەندەیە VLAN زەنی بۆ چەند دەقە بۆ 7 دەقە زۆر دەخیانی وەزانم anyway با لە سۆی بەردەوام بین DHCP گەش باز دەکەم ئەگەر پێڕاگەشتین ئەوە دیلیت بە دیلیت بە کاکە لێرە ڕاوتەرێک بینین what we need باو سویچێکمان هەبێ ئۆکێ بازۆ تریژەنە چێشی باش سویچێشکشمان هەبێ وەڵا باش شتەشکەشمان هەبوو بە ئەوش بکەین ئەویش کۆمپیوتەرێکمان دەهینە و بە کۆمپیوتەر لە ڕێگای کۆنسڵەوە بتوانین RS-32 هەڵەبژێرین لە ڕێگای کۆنسڵەوە کۆنسڵ بتوانین ڕاوتەرە کۆنفیگەر بکەین حساب کاری لەو ڕاوتەرەکەیەوە بەس دێسە دیسکتۆپی لێرە دەسێسە تەرمیناڵی ئۆکەی ئەوە نوداگرا enable دەکەین enable باشە ئەین بەمان شێوەمە ئیشەکانمان هەمووی لە ناو configuration مۆدیە باش align console 0 console 0 باشە چیمان کرد پازۆردەکماندا ئەو لاینە ئەوەندەمان کرد 1 2 3 پازۆر دەشتێنی پاشان دەنووسین لۆگین ئەگەر نووسی لۆگین ئێستامە لێرە کۆنتڕۆل زێتەک لێدا وەرە دەرێ ئیگزیتەشکە بکە بین لێرە پازۆری دەوێت پازۆر دەکەم نووسی ئینتەرنێت کرد ئەو دەتوانم داخلی ڕاوتەرەکەی بم ئێستا ئەوە ببین هەر لەناو ئێرە کۆمپیوتەری IP بدەینە ئەو دوو ئینتەرفێسی ئێرەی 0 و 01 configuration mode بچنێرە باش interface path ethernet 00 مان هەیە باشە ئەو دیاریمان کرد بە
نێتورکێکی ئێرە دیاریکەین 192.168.1 با یەک بیتنەوە خۆی سەفەر با لێرەش 192.168.2 بێ باوە ئەوە نێتورکە باشە ئایدی نێتورکە وەرە ئێرە لێرە بووین چی بکەین مینیمایز بە ئێستا ناو فاس ئینتەرنێتی 00 دەمانەوێت IP بدەینە ئەو پۆرتی ئێرە ئەو نێتورکەی ئەو لایە باشە بە ئەو نێتورکە پشتیاکەمەوە ئێرە باشە ئەو نێتورکەی ئەو لایە چ دەکەین دەڵێن IP address 192.168.1 نا باشە .1 خۆی ئەو یەکە ئەوەیان ئەوە نێتورکەکەیە یعنی ئەو بەشەی ئەو لایە باشە ئەو بەشەی ئێرە دووشمان هەیە دوو ئەو بەشەی ئەو لادامان نایە بۆی باشە یعنی لێرە یەک دەیدێنە ڕاوتەری دوو دەدەنێ دیڤایسەکانی دیکە هات بەو شێواز دەڕواتە ئەو 254 دیڤایس IP وەردەگریتن لەو نێتورکەی ئەگەر ڕاوتەرەکەش دەربینی تەوان anyway ئەو 255.0 ئینتەر دەکەین ئێستا ئەوە کۆنفیگەر دەبیتن لەناو ئەو پۆرتی دینێ دەرێ بەس نۆشەداونی بکەین ینی پێیکەین ئیگزیتێک دەکەین دەچینە سەر ئینتەرفێسی فاز ئینتەرنێتی 0 بینچێ ئەوە کورتکراوە ئینتەرفێس فاز ئینتەرنێتە باشە int fa 01 IP-ەکە IP address 192.168.2.1 subnetەکەشی بە هەمان شێوە نۆشەداون exit کەین دوو ڕایت ئەو دوو ڕایتە زەنگ چی ئەو دوو ڕایتەوەتە save v بکە ئەگەر هاتوو ئەمە ڕاوتەرەکەمان بژاندەوە پێشمان کردەوە ئەو کۆدانێکی کردیتمان ئەو IP شتانێکی دایتمان ناڕاتن بەڵام ئێستا ئەگەر دوو ڕایتی نەکەی ڕاوتەرەکەی بگشێنەوە پێیکەوە سفەر دەبتەوە building configuration okay بە ئەو لێرە تەواو بووی ئێستاوە کەسڵ بووە مەزبوطە ئەوە بەو شێوازە IPماندا ئەو دوو ئینتەرفێسی لە ڕێگای CLI-ەوە و لای کۆنسڵەتمانی ناو پازۆرشماندایە بە کۆمپیوتەر داخلی ئەو ڕاوتەری بووین هیچ فەرقی نیە لەوەی ئەتوکەبی لێرە داخلی بی بەڵام لە واقعیەتدا خۆی لێرە داخلی ڕاوتەری نای ڕاوتەری شاشەچی نییە بتوانین داخلی بین لە ڕێگای کۆمپیوتەرێکەوە داخلی دەبین بەهەرحاڵ بە ڤیدیۆ لێرە بەس بین یەکەمە دوو بەش